ئەڵێ شێخ ئەحمەد شاکر لە مصر بۆش عالمێکی ئەهلی سوننەیە، کاتێ چوو بۆ مەکە لە مەجلیس لە مەکتەبە دانیشتبوو، الله اعلم مەکتەبەی حەڕەمە، ئەڵێ وتی هینم دێم هینەکەم حەزەکەم عەبدوڕەحمان معلمی ببینم یەمانی. پێش ئەوە عەبدوڕەحمان معلمی یەمانی لە هینەکەیا ئیشێ کرد لە مەکتەبەکەیا چای تێ کرد بۆ ئەوانەی کە میوانە و دێ ئەوانە، لەگەڵ ئەوەشا کە چای تێکردن و میوانەکان تەواو بە چوو بۆ خۆی کتێبێ خوێندەوە. ئەحمەد شاکر بە ئەو عالمەی کەوا لەسەر مەکتەبەکە بوو تێمێ ئەو ببینم، وتی ئەو پیاوەت بینی کە هات چای بۆمان دانا و بەردەمانی سڕێ و ئاوی هێنا؟ وتی ئەو عەبدوڕەحمان معلمی یەمانیە. ئەڵێ شێخ ئەحمەد شاکر دەستی کردە گریان لە تەواضعی ئەو پیاوە. شێخ ئەلبانی ڕەحمەتی خوای لێ بێ ئەڵێن لە مەکتەبەی ئوردنە یان ظاهریە کێ لەوانە ئەڵێ ڕازی بوو بەوەی بەس چایشیان بۆ تێ ئەکا بەس لێی گەڕێن چی بخوێنێتەوە، کتێب بخوێنێتەوە مطالعە بکا بۆ خۆی. بۆیە برایان کە ئیمامی مالک ڕەحمەتی خوای لێ بێ زانایان هەمویان متەواضع بوونە، لەگەڵ ئەوەشا کە چیشن زاناشن. بۆیە کبر شایەنی ئینسانێک نییە کە خەریکە تەڵەبی علمی شەرعی بێ. خوای گەورە بمان پارێزێ، ئینسانش کەس خاڵی نییە لەو کردەوانە، ئەبێ دایمەن چی بکە؟ هەوڵ بدا و ئەوشی بە دڵ و دەروونیا دێ لەگەڵیان نەڕوا و دایمەن محاسبەی نەفسی خۆی بکە ئەو ئافاتانەی لە کۆڵە بێتەوە. قولوا ما تسمعون.